پلانەکانی بەڕێوبەرایەتی کارەبای سلێمانی بۆ دابشکردنی کارەبا، یاخود ئەگەر لە پلانیانە هەیە سیستمی کە پێدانی کارەبا بە ماڵان و بەناو بازاری سلێمانی، کە ئەمە ئیستا زۆر بەرباسە و باسی لێوە دەکرێت، گۆڕانکاری گەر بەسەردا بێت پلانەکە چی لێ دێت؟ بۆچی چەند ڕۆژێکە هەست دەکرێت کە کارەبا لە نێو پارێزگەی سلێمانیدا، دیارمەبەست لە کارەبای نیشتیمانیە، گۆڕانکاری بەسەردا هاتووە؟ لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێز سیروان محەممەد کە بەڕێزیان وتەبێژی بەڕێوەبەرایەتی کارەبای سلێمانی گفتوگۆی ئەم بابەتە ئەکەم. کاک سیروان، زۆر سپاس بۆ ئامادەبوونت. بەخێر سپاس بۆ ئێوەش، دەستخۆشی بۆ بەرنامەیە. زۆر سپاس دەکەم. کارەبای سلێمانی چ گۆڕانکاریەکی بەسەردا دێت؟ وەڵایی خۆی گۆڕانکاری ئێمە عادەتەن خۆی هەموو سەری مانگێک کۆبوونەوە کرێت، هەڵسەنگاندن ئەکرێ بۆ ئاستی بەرەمێنانی کارەبا و بۆ ئیتر سعری موەلیدە و ئەوە ناکەین. ئەم بەرنمەی ئەم مانگە کە دانراوە، ئیترێ خۆی بە کارەبای ڕیسی و موەلیدە ئەبێ کارەبای بەردەوام هەبێ، بەڵام ئێمە تەوەقعمان ناکرد کارەبای نیشتیمانی لە سەرەتای مانگی شەشەوە کەم بێتەوە، بەڵام بەداخە دانەغاز سیانەیەکی وەحدەکانی خۆیەکە پێویستی بەوە بووە pressure ی غاز کەم کاتەوانێ، بۆیە ئاستی بەرەمێنانی کارەبا نزیکەی 1000 مێگاواتێک کەم بۆتەوە لە سیستەمی کارەبا. ئەمە وای کردو بەڕاستیەوە دوسێ ڕۆژە سعاتەکانی پێدانی کارەبا کەمی کردووە و ئەوانیش هەموو کوردستان بە بەردەوامیش لەسەر خەتن وەزارەتی کارەبا لەگەڵیانە بۆی زوو ئیشەڵا ئەو سیانەیە تەواو بێ و بەرهەمهێنانی کارەبا ئاسایی بێتەوانێ، بۆ ئەوەی کە سعاتەکانی پێ کارەبای نیشتیمانیش باشتر بێتەوە، چونکە ئێمە لە ئێستا گەرما بەو شێوەیە نەبووە کە کارەبا بەم شێوەی ئێستا کەم بێتەوانێ. بۆ تەوقعەکە ئینشەڵا لە ئەمڕۆ سبەینەیە کە دانا غاز ئەو سیانی تەواو کرد، ئەستی بڵین باشترە بێ. باشە، دەنگۆیەک بڵاو بۆ لە ماوەی ئەم چەند ڕۆژە کاک سیروانەویش پێدانی کارەبای ماڵان کەم دەکات، لە بەرامبەردا دەنگۆش نەبوو، هەر هەواڵێک پێما بێ لەلایەن بەڕێوەبەرایەتی کارەبای سلێمانیەوە بڵاو کرایەوە و دواتر کارەبای نێو بازار لە شاری سلێمانی دابێ بە prepaid و گۆڕانکاری بەسەرداتێ. ئەم بابەتە چییە؟ خۆی زۆر دەمێکە با بڵین پلانی ئەوە دانراوە کە ڕێکخستنەوەیەکی باش بکرێ بۆ کارەبای ناو بازار و شوێنە بازرگانیەکان، چونکە بەڕاستی زۆر تێکەڵ و پێکەڵێکی زۆری تیابوو، با بڵێن دای مەترسی short ی کارەبا هەبوو، لە بەرەوەی دووسێ کارەبا ما مۆلیدەی خۆی هەبووە، مۆلیدەی هەبووە، یعنی ئەوەی کە هەیە لە بازارەکەیە کارەبای نیشتیمانی هەبووە، پێکداچوون و تێکەڵیەکی زۆر هەبوو. ئەمە یعنی لە ماوەی ساڵی دو ساڵی ڕابردووە نزیکەی بایی زیاتر لە 3 ملیار دینار کارەبامان ڕێخست، یعنی سەرف کرد بۆ ئەوەی کارەبای ناوبازار ڕێخینەوانێ. لەگەڵ ئەوەیە پلانی ئەوەش دانرا کە دوای بەستنی پێوەری زیرەک بۆیان کارەباکەیان بکرێ بە prepaid و بەردەوامیش بێ، موەلیدەیان نەمێنێ ناو بازار، چونکە بەڕاستی ئیتر خەڵک یعنی دوو کارەبا و سێ کارەبا ئەوە و ئینجا بە بەردەوامیش قەرزی بازرگانی کەڵەکە بوو. بۆیە بۆ ئەوەی هەم قەرز نەمێنێت و هەم ئیتر ئەو شوێنە بازرگانی و شوێن دوکان و ئەهلی کەسابەتانش کارەبایەکی مستەقر وەربگرن. باش، ئەمە خواستی ئەوانە؟ ئەمە خواستی ئەوانە. وەزا ئیتر دیارە دوای ئەوەی کەوا لە ڕووی فەنیەوە ئامادەکاری تەواو کرا، لە یەکی شەشەوە پلانمان دانا، دەستمان پێکرد بە دابشکردنی ئامێری CIU بە سەر دوکانەکانە، بۆ ئەوەی وردە وردە ئیتر کە دوای ئەوەی ئامێرەکانیان پێدرا و بە package بینێرین بۆ prepaid. باشە، ئەوەی کێک بوو لە کێشەکانیان کە باسیان لێوا کرد خاوەن دوکانەکانی ناو بازار، کە بەردەوامی خەریکی هەڵدانەوەی کارەباکانیان کە دادرێتەوە، جۆزەکان دووبارە دەبێ بچن هەڵی بدەن و یان ماوەیەکی پێ دەچێت تاوەکو کارەبایان پێ دەدرێت. ئەوە نامێنێت. ئەوە دوای ئەوەی پیکە بوو بە prepaid، ئیتر ئەگەر هەر خۆی زۆر زۆر load بەکار بهێنێ و ئەوە دواجار جگە لەوەی کەەوە کارەبە پاری زیاتر لە خۆیان ڕوە و دوای ئەوە باوەڕ ناکەم ئەو کێشەیە بمێنێ. ئەو کێشەی هەڵبوونەوە ئەوە زیاتر لە گەڕەکەکانە هەیە، یعنی ماڵەکان کەەوە ئەچنە سەر و 30 ئەمپێر و کارەباکەیان ئەکوژایەوانێ و یعنی تۆزێک ئەوە هەبوو، بەس لە دوکان و بازارە ئەوە کەمە. عادەتەن load ی بازاریش زۆر کەمە، یعنی دوکاندارەکان بەو شێوەی load یان نییە هەتاوەکو ئەو کێشەیان هەبێ. باشە کاک سیروان، بە بەردەوامی لە دەستپێکی قسەکانیشا جەنابە باسی لێوە کرد لە وەرزی گەرمادا ئەم کێشەیە ڕووبەڕووی هەرێمی کوردستانە بێتەوە، پێدانی کارەبا، کەمبوونەوەی کارەبا. ئەنی بۆچی لە وەرزی گەرمایە بە دیاریکراوی؟ کێشەکە هەر سەرتاسەری هەرێمی کوردستانی، بە دیاریکراوی سلێمانیە؟ سلێمانی نیە. ئەمە تۆڕی کارەبای کوردستان یەک تۆڕی کارەبای هەیە، گەرمیان و هەتا ئەچێتەوە زاخۆ یەک تۆڕی کارەبامان هەیە، یەک سیستەمە. بەرهەمهێنانی کارەبا ئەچێتە ناو تۆڕی کارەباوە، دوایی دابەش ئەکرێتەوە بە پێی پشکی پارێزگاکان. ئیتر ڕاستەکەی لە هەموو شوێنێک هاوین. کارەبا کەمە بێتەوانێ بەداخەوە لەبەرەوەی خواست و خستنە ڕوو یعنی ئەو بڕە کارەبایی کە پێویستمان لە وەرزی هاوینە بەشی 24 سعات ناکە ئەمە واکە بۆشاییەک دروست دەبێت ئیتر جاری وا هەیە 6 سعاتە جاری وایە 8 سعاتە جاری وا هەیە 10 سعاتە لە زستانە ئەڕۆین بۆ 14 سعاتیش قەتع ئەم حاڵەتە هەیە بەڵام بۆ وەرزی هاوین کەمترە وەکو زستان نییە لەبەر ئەوەی وەرزی زستان boiler کە و heater load ێکی زۆر ئەبا لە هاوینە ئەوەمان نییە لە هاوینە تەنها split ە کە load ێکی زۆرە خاتە سەر تۆڕەکانی کارەبا بۆیە لە هاوینە وەزعمان باشترە لە زستانە بەڵام بەداخەوە هەر 24 کاتژمێریش نییە. باش لە هەر وڵاتێکی جیهانە گەر ئێمە باسی وڵاتانی دراوسێشمان بکەین ئەگەر بۆ ماوەیە کارەبا کەم بێتەوە کاریگەری زۆر دروست دەکا بەڵام ئەو چەند ڕۆژێکە لە هەرێمی کوردستانە کە پێدانی کاژمێرەکانی کارەبا کەمی کردووە بەڵام مقابلی ئەمە چۆن قەرەبووی هاوڵاتیان دەکرێتەوە یعنی چۆن هاوڵاتیان دەتوان ئەو کاتێنی کە پێویستیان بە کارەبایە یاخود کێشەکە دەزانین باسی لێ کرد لەلایەن داناغازەوەیە. بەڵێ ئەمە وەکو پێم وتی تەمەناکەین و بە بەردەوامی خەونی ئێمەژەوەیە کە بۆ یەک سانیە کارەبا نەبڕێ بەڵام ئیتر کە ینی کە بەشنەکامە واقعەکە ناچار موەلیدای گەڕەکەکانمان ئاگادار کردوتەوانێ کە کارەبای نیشتیمانی کوژایەوانی ئەوان کارەبا بدەن بە هاوڵاتیان. بەڵام بەڕاستی لە هەموو جیهانە بەڕاستی ئێمە سەرفی کارەبا بەکارهێنانی کارەبا مەسرەف گەراییەکی زۆر زۆری تایە یعنی بە هەدەردانێکی زۆرمان هەیە ئەمەش پەیوەندی بەو کللتور و کللتورەوە هەیە کە لە کۆمەلگای ئێمەیە هەیە نەکرد لە کارەبایە بەڕاستی لە خواردنە لە جلوبەرگە لە یعنی لە زۆر بوارە ئێمە زیاد لە حەد مەسرەفگەراین و پێویست زیاد لە پێویستی خۆمان ئەوە بەکارێنین ئەگەر بۆ هەندێک شتی تر ئاسایی بێ ئەمە بۆ کارەبا زۆر خراپە لەبەرەوەی یعنی کە تۆ بە فێڕۆیە دەی کە تۆ زیاد لە لە قەبارەی پێویستی ئاسایی خۆت بەکارێنی ئەمە هەم لە تۆڕی کارەبایە زەرری هەیە و هەم بەڕاستیش دابینکردنی قورسە بێ لە وەرزی هاوینە. باشە ئەم پێوەری زیرەکە کە دانرا بۆ ماڵان تا چەند توانی ئەم زیادەڕۆیە کەم بکاتەوە؟ بەڕاستی خۆی یعنی لە هەموو دنیاە تۆ بتەوێ یعنی با بڵێ ئیداری هەر بوارێک ڕێخەیتەوانێ بەڕاستی بێ سوود لە تەکنەلۆژیا وەربگری ئێمە بەڕاستی ڕۆژ بە ڕۆژ ئەو گەور بەرفراوانی گەورەی کە لە کارەبایە هەیە بەڕاستی ئێمە بەو شێوازە کۆنە دەرەقەتی نەئەهاتین ئێمە لەگەڵ ئێستاشی لەگەڵا بێ من ئەمڕۆ داتام وەرگرتو تا 34 388 ملیار دینار قەرزمان هەیە لای خەڵک ئەم قەرزە کەڵەکە بێ بە ساڵ پسوولە نە ئەڕۆیشتەوانە کێشی چاپکردن کێشی دابشکردن یعنی لەبەرەوەی ئەم شارە ڕۆژ بە ڕۆژ بەرفراوانە بێ عدەدی هاوبەشی زیاکە تۆ بەو شێوازە کۆن و تەقلیدیە پێو خۆش بێ پێو ناخۆش بێ ناتوانانی بەڕێوەی بەری ئەبێت ئەبێ خو سیستەمێکی تر دابنی بۆیە پێوەری زیرەک با بڵین کۆمەڵێ مەشاکلی زۆر حەلەکە ڕەنگە کارەبانەکە بە 24 کاتژمێر لە ئێستاە کتوپڕ بەڵام زۆر مەشاکلی بەڕێوەبردن و ئیدارە و پسوولە و فرۆشتنی وزە و ئەوانە حەلەکە ئێمە ئێستاوەی ناوبازار کە ئەکرێ بە prepaid 4000 و تقریبا 60 تا وەکو package ی یەکەم ئەم 4000 یەکەم 4000 کەس ناچێ پاری کارەبا با و بڕوا بۆ بنکەکان لە یەک شوێن کارەبا ئەکڕێ وەرق ئەتوانێت کارتی یەک ساڵ بکڕێ دوای سەرفیکە لە گیرفانیا بێت چۆن لە ماڵەوە توانی شش بەرمیل نەوتە کڕی دوایی سەرفیەکەی تۆش توانی ئەم دوکاندارانە ئێستا ئەم package ە ئەتوانن کارەبا ئەکڕن و دوایی بەکاری هێنن. کێشەی قەرزیان نامێنێ لە گیرفانیایەتی خۆی بە ئارەزوی خۆی بەکاری هێنێ بەفیڕۆیەدا دەستی پێواگرێ یعنی لای خۆیەتی بەس ئێمە پێشتر ئەو سیستەمە کۆنە کابرا بە ساڵێک دو ساڵ پسوولەی بۆ ناچۆ شوێنمان هەبووە چوار ساڵە پاری کارەبای نەیاوە ئەمە کەڵەکابێ لەسەری هەم قەرزێکە ئەبێ بە قەرز هەم دوایی بۆی نادرێ هەم لە کڕین و فرۆشتنێکی معاملەیەکە ئەبێ هەمووی بەسەریەکەوە بە بەڵام لەمە دوا ئەگەر ببێ بە prepaid ئەم مەشاکیلانەی کەمترە بێتەوە. باشە باست لە قەرزەکان کرد کاک سیروان ئەو قەرزانی کە پێش دانانی پێوەری زیرەک لەلایەن هاوڵاتیانەوە هەبوو قەرزاری کارەبا بوون بەڕێوەبەرایەتیە جیاوازەکان بوون ئێستا و قەرزانە چۆن پاکتاو کراوە یان هەر ماوە؟ هەر ماوەتەوە ئەچێتە ناو پێوەرەکەیەوە ینی ئەو سعاتە کۆنەکەی چەنی تیابووە کە ئەچێتە سەر زیرەکیش ڕقمێک ئەیخەنە ناو پێوەری زیرەکەکەیوانێ نافەوتێ لەبەرەوەی ینی تۆ داتایەکە لەم میکانیکیەکەوە ئەیکەنە ناو پێوەرە زیرەکەکەەوە ئەو ڕۆژەی کە لینکێکەن ینی عملی linking یعنی ناساندنی پێوەرەکان بە یەکتری ئەو ڕۆژە داتا کۆنەکە خەنە ناو داتا ناو پێوەرە زیرەکەکەەوە. باش. لە ماوەی چەند هەفتەی ڕابردووە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بەکارهێنانی وزەی خۆر دەستخستنی وزەی خۆری لە ڕێگەی بۆ دەستخستنی کارەبا ڕاگەیان پرۆژەیەکی لەو جۆرە بوو لە پارێزگای دهۆک. ئەمێ بزانم ئەم پرۆژەیە ئاگادار کراونەتەوە کە لە پارێزگاکانی دیکە بۆ نموونە لە شاری سلێمانیش بەکار بهێنرێ؟ خۆی خۆشبەختانە ئێستا ئاڕاستەیەکی زۆر باشەیە لەلایەن خەڵکەوە بۆ سوود وەرگتن لە وزەی خۆر. ینی بۆیە من مەسەرەن زۆر پرۆژە هەیە لێرە لە سەربانی شوێنەکانی مەشروعەکانی خۆیان سۆلاریان داناوە کە لانی کەم ڕۆژانە ئەتوانێت 6 سعات بە کاملی کەفاەتەوە کارەبا لە تیشکی خۆر وەربگرێ و بیکاتە تێکەڵی کارەبای نیشتیمانی بکاتەوە. وەزارەتی کارەباش بڕیاری یاوە هەر هاوبەشێکی کارەبا ئەگەر سۆلار دابنێ لە سەربانەکەی و تێکەڵ بە کارەبای نیشتیمانی بکە ڕێک مەقاسەی بۆ کاو چەنی کردوتە کارەبای نیشتیمانی و لەسەری مانگ لە پسولەکەی بۆی دەرەکات. یعنی بە تایبەتی بۆ شوێنە بازرگانی و پیشەسازەکان زۆر زۆر دەوری هەیە لەبەرەوەی گرانە کارەباکەیان بەڕاستی ئەتوانن بەلایەنی کەم مانگانە بە ڕێژی 30% بۆ 40 کارەبای بەرهەم یعنی خەرجی کارەباکەیان کەم بکەنەوانێ بە بەکارهێنانی سۆلار کە ئێستا خۆشببختانە سعریشی هەرزان بووە و با بڵین quality زۆر باش هەیە لە بازارەکان ئەگەر دایبنی بۆیە تەمەناکەم و هیوادارم یعنی هەموو یعنی هاوبەشێکی کارەبا ئەتوانێ لە ئێستا سوود لەو پرۆژەیە وەربگرێت. تێچوەکەشی بەپێی حەجمی ئەو هینەیە کە تۆ دایەنی بەن چەند کیلۆوات بەپێی کیلۆواتە ئیتر تۆ دەدانەی سەد دانەی هزار دانەی بەپێی تواناکانیەتی و بەپێیەوە ئێستا سعری زۆر فەرقی کردووە لەگەڵ بەڵین چەند ساڵێک لەمەو پێشە. و ئەم ئێستاش ئەم وەکو پێم وتی کە وەرگرتنەوەی کارە تاقەکەی لێ و لێ دەرکردنی لە پسوولەکەی ئەمەش هاندەرێکی زۆر باشە خەڵکی بین و ئێستا ڕۆژانە سەردانەکەن و لای ئێمە و فۆرمیان بۆ پڕەکرێتەوەانی و بۆ ئەوەی با بڵین upgrade ی ئەو سیستەمەکان بۆ تێکەڵ بکرێت. باش بەس لەسەر ئاستی بەڕێوەبەرایەتی کارەبا پلانێکی وا هەیە لە پارێزگای سلێمانی؟ هەر کەسێک دایبنێ ئێمە هاوکاریەکەین ئێمە بەشی وزە نوێبۆکانمان هەیە ئەتوانێت سەردان بکات داتا و زانیاری پێ ئەدەین دیراسەی بەبێ بەرامبەر بۆ ئەکەین هەر شوێنێک بیەوێ بەبێ بەرامبەر ئێمە دیراسەی بۆ ئەکەین چۆن دابنێ چەند دابنێ شوێنەکەی گونجاوە یان نەگونجاوە هەموو شتێکی بۆ ئەکەین بەبێ بەرامبەر ئینجا دوای خۆی بچێت لە شوێنێک لەو کۆمپانیایانە هینەکە دابنێت سۆلارەکە دابنێت. باشە کاک کاک سیروان دیارە پرۆژەکانی نیشتەجێبوون سیستمی پێدانی کارەبایان prepaid یان لەسەر تاقی کرایەوە بەڵام دوجار پێم وابوو لە بەشێک لە سیتەکانە ئەمە هەڵوەشایەوە ئەم پلانە بۆچی؟ خۆی یەکەم وابوو بەڵام ئێستا پاکێجەکە گۆڕاوە بۆ بە شێوازێکی تر ئەو چوار پرۆژە نیشتەجێبوونە کارەباکەیان ئەبێ بە 24 کاتژمێری وەکو بازار موەلیدەیان نامێنێت و کارەباکەیان ئەبێ بە سعری تیجاری لەسەر داوای خۆیان بووە ینی کۆمەڵگا ینی شوێنەکان داوایان کردووە ئیدارەی مەشروعەکان داوایان کردو بۆ وەزارەتی کارەبا کە کارەباکەیان بکرێ بە بەردەوام و بکرێ بە سعری تیجاری بەڵێ ئەو چوار شوێنە وایە و ئێستا وەزارەت ئاراستەی وایە هەر شوێنێکی تر high cost ەکان کە داوای بکە لەسەر داوای خۆیان بڵێ کارەباکەمان بۆ بکەن بە بەردەوام و بۆمان بکەن بە سعری تیجاری بۆیان دابی نەکرێت. باش کاک سیروانە ما کەمە دوا پرسیار هەر لە دەستپێکی بەرنمەکەەوە خۆی بابەتەکەیشم هەر ئەوە بوو بەڵام هێشتمەوە بۆ ئەخیر کە کارەبای سلێمانی چی لێ دێت لەناو کۆڵانەکانە کەم دەبێتەوە لە دوای ئەو کێشەی کە هەیە ئێستا. خۆی ئەو مەشروعانی کە کراون بە بەردەوام کەمە یعنی load ەکەیان زۆر زۆر نییە با بڵێین کەوا کاریگەریەکی گەورەی هەبێ بۆ سەر کەمکردنەوەی کارەبای گەڕەکەکان بەڵام ئێمە تەوەقعەکەین دوای ئەوەی کە ئەو کارەبایە ئەبێ بە prepaid و کارەباکە ڕەنگە بڵێم بەکارهێنانی کەمێک ینی دەستپێوەگرتنێکی باشتری ئەبێ وەک لە ڕابردوو کە تۆ چاوت لێی نەبێت و بزانی چەند سەرفەکەیت و چۆن سەرفیەکەیت جیاوازە وەک لەوەی تۆ هەموو ڕۆژێ یا هەموو دەقە و سەعاتێک بتانی سەیری کارتەکە بکەیت جۆرێک لە عادەتەن ئینسان کە چۆن مۆبایلەکە و زوو زوو سەیرێکی بزانی وحدە و چەند پێماوە قەلەقیەکە بۆ دروستە بێ کاتێکیش کە ئەبێ بە کارت و لە گیرفان تا بێ قەلەقێکە بۆ دروستە بێ دەستی پێواگری بەڵام سعرەکەی گران نابێت گران نەبێ ئەوانەی کە ئەبێ بە بەردەوام بەڵێ ئەو ماڵانە ئێمە گەڕەک دەستکاری ناکەین هەروە خۆیەتی سعرەکەی هیچ گۆڕانکاری تیا ناکرێ. بەرنامەی کارەبایان هەروە خۆیە بێ هەر پرۆژەیەکی نیشتەجێبوون خۆی داوای بکە بڵێ بۆم بکەن بە بەردەوام و بیکەن بە تیجاری بۆ یەکەین. ئەگەر ئەگەر پلانەکە گۆڕا بۆ داهاتوو گەڕەکەکانیشی گەڕەک ناگرێتەوە. لە پلانە نەخێر لە پلانە نیە. باشە کاک سیروان من زۆر سپاس دەکەم کە لێرە ئامادە بووی ماندوو نەبی. دووبارە سپاس بۆ بەڕێز سیروان محەممەد وتەبێژی بەڕێوەبەرایەتی کارەبای سلێمانی میوان بوو لە لامان.